بینەرانی بۆچی ژن سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش. ئەم هەفتەیەش لەگەڵ مەیسا بیرمان کردەوە کە بەرنامەیەکی جیاوازتر و لە جێگەیەکی تر بیکەین. بۆیە بڕیارمانا تەوەری بەرنامەکەمان لەسەر کیمیا بارانکردن بێت. بۆ ئەوەش جێگەیە کە پێویست بوو ئێمە لێی بکەین ئەم بەرنامەیە، بێگومانە بێ شوێنێکی باشتر لە هەڵەبجە کوێ بێت بەداخۆ کە لە ڕابردوودا کارەساتی کیمیا بارانکردن بەسەر هەڵەبجەدا هاتووە. ئەگەرچی ئەو ڕژێمەی کە هەڵەبجەی کیمیا باران کرد ئێستا نەماوە، بەڵام دەبینین هەڵەبجە ژیانی تایە و هەڵەبجە زیندووە. ئێمەمانەوێت لەگەڵ ژنان ئەمڕۆ باس لە کیمیا بارانکردن بکەین. بزانین لە بیری ئەوانە، لە فکری ئەوانە، لە یادەوەریەکانی ئەوانە کیمیا بارانکردن چی دروست کردووە. لەگەڵەوەش ئێستا ئەگەرچی بەعز نەماوە تا خەڵکی باشووری کوردستان و خەڵکی هەڵەبجە کیمیا باران بکات، بەڵام دوژمنانی کورد بەردەوامن لە ژیانکردن. لە ماوەی ڕابردوودا و تاکو ئێستاشە زانین کە لە ساڵ دوو ساڵ بەر لە ئێستا تورکیا لە ڕۆژاوای کوردستان چەکی کیمیایی بەکارهێنا، ئێستاش بە هەمان شێوە لە چیاکانی کوردستان بەکاری ئەهێنێت کە کیمیایی بچێتە هەر جێگە و هەر شوێنێک ئەو جێگەی وێران دەکات، هەناسەی ژیانی تیاناهێڵێت. با بزانین هاوڵاتیان چێڵە لەسەر کیمیا بارانکردنە و وەڕای ژنان چیە دەربارەی ئەوە. ئێستا ماسکەکەمە بەستم و ئەچم بۆ لای ژنان. ئێوە لەگەڵ ما بن بزانین ڕای ئەوان چییە، چی ئەڵێن ژنانی هەڵەبجە چۆن وەڵامی ئێمە ئەێنەوە. وەکو کوردێک کیمیا بارانکردن چی لە مێشکی تۆیا، لە فکری تۆیا دروست کردووە؟ وڵا کیمیا بارانکردن نەک دڵم، یعنی کە باسی هەڵەبجەکەن کیمیا باران و ئەنفالەکە خوێنم دەمارەکانم هەمووی کرشە بێ، یعنی زۆر زۆر هەستێکی ناخۆشمێ هەموو کات ئەو خۆم خەڵکی هەڵەبجەش نیم، بەس وە هەستەکەم هەموو ڕۆژی ئەو کاتانێتە بەرچاو. بەڵام چ تاوانێک کراوە بەرامبەر بە هەڵەبجە، یعنی چۆن نازانم چۆن دڵیان هات. کیمیاوی بارانکردن بەخۆشتێ، هەنیش زۆر ناخۆش بوو. ئێستا من یادی شیەکەنەوە حەزی لێ ناکەم، لەبەرەوە مستەقبەلی هێمەی گشتی فەوتە. کاتێک ئەڵێن هەڵەبجە چی بیری تۆ کەوێتەوانێ؟ وەڵاهی لە ئێستا هەڵەبجە تەنها پشتگوێ خستنمان بیرەخاتەوە و شەهیدێکی زۆریە هەموو ئەوانەمان بیرەکەوێتەوە لە کاتی شانزی سەیە. تەنها ئەوەی کە هەڵەبجە چەوسێنراوەتەوە تەنها ئەوانمان بیرەکەوێتەوە لە هەڵەبجەیە. هیچ یادگارێکی خۆش نییە کە بتوانێت هەڵەبجەمان بیربێنێتەوە. بارانکردن بۆ تۆ چی لە یادەوەری تۆیا دروست کردەوە گەنجێک؟ وەڵاهی من خۆم کیمیاییم ندیوە، چونکە من خۆم تەمەنم لە دوای ئەوە بووە، بەس ئەوەی کە ئیگێڕنەوە شتێکی زۆر ناخۆش بووە کە بەسەر کورد هاتووە. بەسەریانی من باوکم دایکم هەموویان کە ئیگێڕنەوە ئێستا ئەو بەسەر هاتە کە شتێکی زۆر زۆر ناخۆش بەسەریان هاتووە. وەڵا هەرچی ناڕەحەتیە بیرمانەکەوێتەوە، چۆن یانە کیمیا باران وای لە بەسەرم شارە هێنا، ئیتر هەر نازانم بڵێم چی. وەڵای مجارە دەرەوەی شتێکی ناخۆشە، ئیتر هەر هەموو ساڵێکیش هەموو جار هەر برین کولانەوە هیچیش نییە، هەروێ برینی خدەسەخەنە سەرزامی خەڵک وەرەوە. وەڵا تەمان بیرکردنەوەیەکی زۆر ناخۆشە کە کاتێ باسی ئەو یادەکرێ، ئانی بێتاقەتە بی زۆر شتێتەوە یادە، هەرچەندە منە تەمەنە زۆر گەورە نەبووم و فام نەکردووە، بەڵام کە یەڕنەوە ئەبینرێ ڤیدۆکان بێتاقەتە من. تەمان زۆر زۆر ناخۆش متاسیرە پێمان. بڵاهی وێرانکاری دەڕمان بەڕاستی لە هەموو ناحەیەکۆ ئەو شتانت دەستنیشانەکە و لە زنی منە هەیە، وەکو ناڕەحەتی ناخۆشی بیرەوەریەکانی هەموو ئەوانە، هەچەند خۆ من خۆم لەو کاتەیام نابووم نەمبینیوە بە چاوی خۆم، وەکو باسکردنی گەورەکانمان زیاتر منی جەوانە زانم. وەڵاهی هەستێکی زۆر ناخۆش بە بەردەوامی لە یادەکانی هەڵەبجەیە هەموو ناڕەحەتیەکانم بیرەکەوێتەوە. بەتایبەتی خۆم ماڵی پورم لەدەستیاوە نۆ نەفەر، ئیتر بە بەردەوامی هەر کاتی ئەو یادە ئەکرێتەوە من زۆر ناڕەحەتێکی زۆر ڕووم تێیەکە، حەتا ئەو سێ چوار ڕۆژە تێپەڕێ یۆم لە دەنگی تارە بێ ئەو کاتانم بیرێتەوە.
هەڵەبجێ ژیانی تایە تۆ لە هەڵەبجێ ئاژی بۆ خەڵک ئاسایی ژیانی خۆی ئەکات بەڵام ئەو ڕژێمەی کە هەوڵیە کورد لە ناوبەرێ لە ڕێگەی هەڵەبجەوە کیمیا بارانی بکاتە و ڕژێمە نەماوە کە ڕژێمی بەعز بوو ئەمە بۆ تۆ چۆنە؟ وڵای ەوە زۆر خۆش حاڵەوی تەبعەن هەمومان نەک هەر بڵێن خەڵکی هەڵەبجا هەموو کوردستانیان خۆشحاڵەکە بە ڕژێمێکی وانەماوە اینجا ئەگەر خوا کام حکومەتیشمان ئەمانی کەشمان کوردیەکەیشمان باشتر بێت ئەوە ئێمە دەجار خۆشحاڵترە بین وەڵای من ئەوەم پێسەیرە ئەم حکومەتە کارێکی کردووە سەدام ئەو تاوانە گەورەی کردووە ئەڵەن سەدام باشترە یعنی من ئەوم پێسەیرە سەدام تاوانێکی زۆر زۆر گەورەی کرد کەچی خەڵکی ئەڵەن وەڵا سەدام باشە بۆ چکە حکومەتەکە کار قەرەبووی نەکردوێتەوە قەرەبووی نەکردوێتەوە نەبوو خەڵکی هەڵەبجە نەبوو هەموو کوردە هەرێمی کوردستان وەڵای ئیسای باشە لەخۆ بە زیاد بی ئیسای باشە ئیسای ژیان خۆش بووە و خاری و خۆشی تیا کراوەتەوە و هەڵەبجە و باش بوو ئیسای خۆی هەڵەبجە خۆی ژیانی بۆ خۆی گەڕانوێتەوە خەڵکی خۆی ژیانی بۆ خۆی گەڕانوێتەوە نەک ئەو کەسانی کە دەرۆ یارمەتیان بن و خەڵکەکەشی تا ئێستاش بەباشی هێناویانە زۆر زۆر باشیش یعنی تەحملی ئەو هەموو ناخۆشیان کردووە کە بەسەریان نەهاتووە وڵای ئەوە شتێکی بەڵام زۆر خۆشە بێت بۆ هەڵەبجە کە ئەو ڕژەمە نەماوە بەڵام ئەوەی ئێستاش ئەوەی ئەو حکوومەتە بە هەمان شێوە تەنها ئەوەی ماوە کە کیمیا بارانی بکاتەوە یگنا بە شێوەی پشتگوێ خراوە کە تەنها ئەوەیە کەسەکانی شەهید ناکرێ و بکوژرێن وڵای هەستێکی خۆشە کە سەیرەکەیت ئەو دوژمنی تۆ نەماوە کە نی ئەوی ژیان بکەیت ئێستا بۆ نمونای هیتە ناو شارەکە و شارەکە و زیندووە لە جاران خۆشترە ئەوە هەستێکی زۆر خۆشە کە ئەو حکومەتە نەماوە ئەو دەسەڵاتە نەماوە ساڵانی ڕابردو دو ساڵ بەر لە ئێستا ئێستاش تورکیا خۆی وەکو ڕژێمێک چەکی کیمیایی بەکارێنێ و کات لە ڕۆژاوە بەکارێنا سەر لە چیاکانی کوردستان بەڵێ ئاگادارم ئەوەتی ئوردوغانیش ئەوەی کرد بەرامبەر بە کورد لەو کاتەوە ئەوەی کە باسی تورکەکان من ڕقم لێیەتی نە دەرامەکانیان نەشتی تورکی ئەسڵەن یانی ئەگەر بەدەست خۆم بوایە پارچە پارچە مەگەر ئوردوغان نەک کوردوخان زۆربەی وڵاتەکان دوژمنیان کوردە زۆر زۆرکیان لە کوردە بۆ چونکە لە ناوخۆمانە تەبانین ناوخۆمانە یەکگرتوونین ئەم ڕقی لەوە ئەو ڕقی لەوە ئەم حزبە ئەیوێ خۆی سەرکەوتوو بێ و ئەم حزبە ئەیوێ ئەو خۆی سەرکەوتوو بێ کەسیان کوردیان خۆش ناوێت کەس کوردی خۆش ناوێت بەڵێ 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 زۆر زۆر بەلام و ئەستەم هەتا ئێستا ئەوە چەنێ تێپەڕی و هەتا ئێستش دوژمنی کورد هەرماوە ئەوە زۆر زۆر ناخۆشە وایە تورکیاش بە هەمان شێوە بۆ کوردەکانی ڕۆژئاوا بە هەمان شێوە ئەوە ئەکات بە دیار ئەوانیش هەر دژێ بە دژایەتی کورد ئەوە ئەکەن وەڕق لێبوونێکە لە بەرامبەر کوردا لە کە ئەیانەوێت داگیری بکەن و ناوی بسرنەوە وڵا لە هەر شوێنێ هەر کوردێ هەر کوردیش نەبێ هەر کەسێ بێ بە ناحەق تۆ خوێنی هەر کەسێ ئەڕژێ هەر پێو برینارە بیت بەڕاستی ئەوش چۆن بڵێم بەشێکە لە دوژمنکاری کە بەرامبەر گەلی کوردەکرێت هەرچەنە بەداخەوە کورد ئەمە ئەوە مانای ئەوە گەێنێ کە کورد ساحیبی نییە یعنی خاوەنی خۆی نییە ئەگەر خاوەنی خۆی هەبێ بەردەوام لە هەموو شوێنێکەوە هیچ کەسە پێی ناوێرێت ئەوان ئێستا ئەردۆغان بۆ نونە هەر ڕێگەی چەکی کیمیایی بەکارێنێ پێشتر سەدام حوسێن ئەیانەوێت لەم ڕێگەی و چی بکەن بەس ئەیانەوێت کورد نەمێنێ کوردستان داگیر بکەن و کورد نەمێنێ تەنها هەدەفەکان ئەوەیە کورد باشە بۆ یەکە زیرەکە و دڵی پاکە و لەبەرەوەیە کاتە ڕژەمی بەعز سەدام حوسێن بەبەر چاوی دنیاوە هەڵەبجەی کیمیا باران کرد یەکی ڕێگری لێ نەکرد بۆچی کاتێک ئەو کەسان ئەو وڵاتانەی باسی مافی مرۆڤ ئەکەن لەو کاتانەیە بێدەنگن و ئێستاش بۆ منە بۆ تورکیا بێدەنگن ئەمە چییە بۆ ئەکەن نازانی بڵێ
زیاتر هر ویلی پیشل کردنی ما فی مروه براستی هل اروپا و تا ایرش اویه تقریبا هر واقعی هنید اگینا هشتی کتری تیانید کردر ببردوامی دلسوزی نبو اویه ببردوامی دلسوزی نبو همو ولاتان که هر سردمی کرد ویست بیتی بجی سرکوتیان کردو او کی شکه یعنی ما خامن معنی ولا رب هر بلین بيدنگ بون لا استي كردا حمو ولا تا كان بيدنگ لا استي كردا خو كرد چون كه خواني خاكي كي زور باشو بپيتا حموي دوجمن چايل سريتي بو كبون اگر بون تركيا اسا هر شب كات سر او كان تر بو بيدنگ ابن اني هميان بيكوا خاكه كه جاگير كن و كرد ديشلن ابرن والله من همو جيان همو دنيا نكر مثلا منطقي كردستان همو دنيا بس سيناريو بينم همو مشتي برنامج دار الجراو برنامج بو هاتو اما بزانا مصلحتي ام ايشا تاكو اروا كلا هركو اطوابو يتدوا تأكيد بل هركو ايشا كي كبيوي ستيكر قصابكا قصابكا بس تجاري ايسا مصلحتي وابي بيدنجل ابي ايشا كوابروا خوي ما بتأكيد خوي أوشتك بيندي بمصلحته هي خوي زور دولت هي كوي مصلحتي يعني أجنجلة قال أوشتها مثلا لا بمصلحتك هبي يعني اشتك هبيت بوي وان بيندي ناكل ناشت وانا لبروي أو دصلاتك أي يعني لسروي يعني ويا نات وانا في الشيء اللي بكان جك يا سابينين بمشويج يعني تيا خلق اسايج يعني خوي اكاد اكريت ولام ده ولامك بيت هلبجا بوكسيكي وكو اردوغان كا او انا ايوت كلنا بريان بو رجيميكي وكو رجيمي تركيا والله ميكي زورنا يعني زور جار او نظام بناوي اسلامتي وشتانه وشدكا والله محتي واني تو بتبي كسيك يعني حله برويك لزمانا كي خونيه دواء ازادي اكا بتهوي لجيانا أنا ماني أو زور يعني والله ما كبوه أو بي والله ما بيبو همو رجيمك بو همو داقر كريكا همو كردوك هلا بجوايا اللي دوا همو رخانك إيش سرك ويتو جيان تيا بردوام بي والله هلا بجمن الله ما بي دير سببو هموي يعني مثلا هلا بجت تاني كيش وايلي كراوا يسجر أجيت يعني هيتش تيك تأثيري تناك أوي بلا مهر لدلو هر بيتا هر بيتا بلا مهوية أبد يعني ككرد بعد زوي كرد هل هالصوته يعني توي جواب كهر هالصيته بالله متر أوي أبي كردي لنا أخويا عقل به چاره سر چیا به ما چون وکو نسوی کرد برانبر او هرشان یا برانبر او داگیر کاریانه برانبر او کیمیا باران کرنه که اکرین روشانه به چون بوستین او برانبری بس تنها به گرتنی کرد اکری لنا خویانه یا گرتو بن یک دنگ بن که او نیا که تا هم داگیر کاری کشت توانه داگیری بکت زفری ببتو زیانی پی بگینت یک ریزی کرد به هر چار پرچکو اتوانه خوی بسلمینت اوه کرد لناو یکم یک گرتو بایم به هیچ یک دجمن نیتوانی زفری ببره نه ترکیان ایران نه رژیم صدامیش که او خوب کرده لناو چون با پنده که کردی شالا برا لپشت برا بیا مگر قزال لا خدا بیا خوی او من پیتانم یک گرتوی ناو کردستان بیا ناو اگر یعنی شتاک اگر لانی عبوری شو کم بیا بلام تو او نه به هیز بینه ناو خوتا بشوي كي يعني شارس يعني بيشكوتني كي ونت بشاوها بيت بيكوا داس خلنا ودس يكوا يقرتوي خويا مسلمين هيك كسينات وانيت زفريان بي بريت ولا نا يان بريت بدا خو زين شو انا كرت من الله مهم كسه هر تول مالي خوتا اگر مالي خو بيجري كس دراو سينات يعني
استفاده و لیبکا سو استفاده و لیبکا همو من الله ما اگر تو خو هر چواری لبین خو یا به یعنی هر چوار پرج گوسانی یک کسب تاکید به دنیا به خلق و نه به چوار دوت و نه به اسانی نه تنو چون یعنی تو مثلا اگر درگای من درگای مالی خونتن بگیرم چون اتوانی دراو سبیت نو مالی من هیچ کاتی نتوانی بس تأكيد بأن أنا وخو معنا مالي خو معنا شتكي تيا أبو دراسة وأنا بأسانية تواني درجاي مالي من بكاتو أوي يعني من هر أبو يروان با دوشمنانی کرد که باشه و یه گروان کیمیایش بکر برن نتوانن کرد لناو برن باشه نمونه و تا حلب جا که او که تا چنه حول دره کرد لناو برن نیسه جیانی تیه خلای پیانه لیم یعنی هیچ محاوله که و هنه کنه و کی برا بیکو بون باش تریکه دوشمنه ایتی لبینی کسانه بی باش جیانه و نه یعنی تا دوشمنه ایتی بوکی والله علیم زور زور عیبه زور زور داوش یعنی خوال ناوی بره يعني زور زور بسروكي كي اوا اخر شي بوتي واكيلا كرد كرد شي كرد ولا تو من داوي لي كم تكايلي كم بسيتي بسيتي او اكيوي كر لنا وبري وبو اعطيناك بو اعطيناك بايت البس يعني كوتاي بي بيني خوي جور ان شاء الله طولي لي كاتو بزياده شوا ان شاء الله من هر وانا عليم يعني هركز لوايا بيت بلاني دانا بو كر لنا وبري لصدام باشتري بينا بكري هر بو صدام مره تقريبا واي هر اوه والله بيان الله متر بس كرد قتل عام كردن كرد هر شلون يك بخوي هل جيانا امانته خوي بهذا اتر بيزناك يعني او انا بوتي بوتي واب كان كرد كردش انسان وكو همنا توكانيتر كرد ان شاء الله هر نار وخيت حتى دنيا دنيا يا بلين كردي خومن هر ان شاء الله سر برزه بن هر نار وخيت با او بزانه که کورت هیچ کاته لناو ناچید چون که کورت هر امیتی نپرانو چندیشتی کشی تی پرانوه و بگومن هر چندیشتی خرابیشی بسر بید برگری لیکت ام ابی پیجوی پیان با دوشمنکم بینیرم و خومی بینیرم درگای مالی خودتین بگره با آسانی حال مخالاته با قصه زرق و باق تیمکه و تو که امانو کرد تأکید با کز نتوانی درگای مالی توب که تو کز نتوانی مالی توب با کز نمن که درگای خوم مگر که مالی خوم پرس تو چون تو این بیمن سر مالی من بری چون تو این بیدز ل ملکی من بی چون تو این شتی من بری ل مالی منا هر اوی یعنی او شتا گورک او فلیما او فلیما من ببتو کی باسه کم تو گوریک که تو من ما که کرد همو یک بو یک ام پاش قولی لو نگر او لپشتی او قسینه کر او لب دوای او بو مصلحتی خوی قسینه کر تأکید با همو صفره بیتو که همو یکی گرت او که صفره بیتو استا همو کسانی لیرن او هناسی هلی امجن بو بردوام کردنی جیان یانا بلام روژک او هناسیان کاتی هلمجی جیانی لیسن نوا اکریت ام جیانی ایسای بینن لناو هلب جیا ولامیک بیت بو همو او دوشمنانی کرد کتاکو ایسا جیانوید لرگی چکی کیمیایی و کرد لناو ببن او تال هلب جیا جیان هیا بیگمان لهر شوینگی و چکی کیمیایی بکر بهنن کاتیک اتانوید کرد لناو برن دکرت سری کیم دی من بکن. حتی برنامه کیتر و پرسه کیتر لگم میسا که برنامه کیتر تان با آماده کن. هر شادو سرکوتو بن.